ئەزیزان کاتێک دوو کەس یەکیان خۆشەوێ ئەوا زۆر بە نەرمونیانانە بە قسەیەک زۆر جار بە نیگایەک زۆر جار تەنانەت بە ئیشارەتێک لێک تێگەن بەڵام هەتا لێک تێنەگەیشتن لە نێوان کەسەکانە زیاتر بێ هەتا بێت دەنگەکان بەرزتر بن لێک تێنەگەیشتنەکان زیاتر ئەبێت هەتا بێت تەنانەت ئاوازی دەنگەکەت وازحیش بێت ئەوە ئەم کەسانە لێک تێناگەن کەواتە ئەوەی کە نەرمونیانی لە ژیانی ئێمەدا تا چەندێک ڕەنگ ئەداتەوە مامەڵەمان بەرامبەر مرۆڤەکان تا چەندێک کاردانەوە بێت زۆر گرنگە ئێمەی مرۆڤ ئەوەی کە سوود بە بەرامبەرەکەمان ئەگەیەنێ ئەوەی کە بۆ بەرامبەرەکەمان گرنگە ئەدەبی ئێمەیە لەگەڵ بەرامبەرمانە شێوازی مامەڵەکردنمانە لەگەڵ بەرامبەرمانە ڕەنگە کەسی بەرامبەرمان بیری نەبێنێ کە ئێمە چی جلێکمان لەبەرا بووە یان لە کوێ دانیشتون یان شوێنەکە کوێ بووە بەڵام ئەو شێوازەی لەبیر ناچێتەوە کە ئێمە مامەڵەمان لەگەڵیدا کردووە کوردواری خۆشمانە قسێکی جوان هەیە پندێکی جوان هەیە ئەڵێ مار بە قسەی خۆش لە کون یەتە دەرەوە جا ئەو شێواز و ئەو هەڵسوکەوتە زۆر گرنگە کە ئێمە مامەڵەی پێکەین ئێمەش بە دیاریکراوی باس لە نەرمونیانیەکەین و ڕەنگدانەوە و کاریگەری لەسەر ژیانی تاک بۆ زیاتر باسکردنی ئەم بابەتە میوانداری مامۆستا کاروان حەمە فەرەجمان کردووە چارەسەرکاری دەروونی کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمانە مامۆستا گیان بەخێر بێی سوپاس بۆ ئامادەبوونت بەخێر بێی مامۆستا نەرمونیانی ڕەنگە زۆربەمان ئەها بزانین بەڵام کاتێ ئەڵێن نەرمونیانی ئایا تەنها بۆ نە لە قسەکردنایە لە دەربڕینە یان لە شێوازی مامەڵەکردە دەکرێت چی بکرێتەوە لە ژیان دەستان خۆش بێ من زۆر سوپاستانەکەم بۆ تەوەرەکەتان بەڕاستی ئەوەی ئێستا کۆمەڵگای کوردی بە تایبەتی با بڵێن ئێمە شەرقی ئەوسەت عێراق هەموو عالم بەدەست توندوتیژیەوە ناڵێنین یانی دیقەت بن زۆربەی جار توندوتیژەکان بەرامبەر مناڵ بەرامبەر ئافرەتان بەرامبەر تەنانەت ئاژەڵانیش باسەکرێ نەرمونیانی بۆ خۆی وەکو ڕفتار ئێمە وەکو دەروونناسان کاتێک کەسی ڕفتارێکە کات تەنها ناڵێن ئەوە حرەکەکەی وایە یا قسەکەی وایە ئەگەڕێنەوە بۆ شێوازی بیرکردنەوەی ئەو کەسە لەبەرەوەی ئێمە ئەو تیۆرانەی کە کەسێک دێت تووشی خەمۆکی ئەبێ یا تووشی ئەوە ئەبێت توندوتیژی هەیە چۆن بتوانین ڕاهێنانی پێ بکەین نەرمونیان بێتەوە یەکەم کار کە کاری لەگەڵەکەین شێوازی بیرکردنەوەکانی پێ باسەکەین واتە هەوڵێین ئەگەر مانوێڵێکی بینێ کوڕاسەیەکی بینێ یا خشتێکی بینێ ئەڵێن لەو کاتانەیە کە تۆ تووڕە ئەبیت هەستی خۆت یاخود بیرکردنەوەکانی خۆتمان بۆ بنووسە کاتێ ڕووداوێ ڕووئەیا بۆ نمونە کەسێک پێشوازی لێ ناکات بە خێراتنت ناکات سڵاو لێ ناکات تۆ بۆ هەڵچووی لەو کاتەیە ڕووداوەکانی ڕۆژانەوە بنووسە ئەو دێ ئەینووسێ و دوای ئەوەی ئێمە لە جەسەکە کە دانیشین لەگەڵیا تێبینیەکەین شێوازی بیرکردنەوەکانی بە شێوازێ بیرەکاتەوە زۆر دوورە لە واقعەوە لەوانەیە لە خودی خۆیان وا بیرکاتەوە ئەو کەسە کە نەرمونیان نییە ئەڵێ ئەو کەسە ڕێزی لێ نەگرتووم یاخود منی بە کەم تەماشا کردووە یاخود منی شوبهانووە بە شتێکی کرد یاخود خۆی مەشغوڵ کردووە بە موبایلەکەیەوە زۆر شت لێگەیاتەوە کاتی ئێمە پرسیاری لەکەن جا ئەمە وەکو وەکو ڕێنماییەک بۆ ئەوانەی کە توندوتیژن بتوان نەرمونیان بن یەکسەر بڕیار مەدەن واتە دەست پێشخەر مەبە بۆ حکم و بۆ بڕیاردان پرسیار لە خودی خۆت کە یعنی ئێمە هەڵە بیرکردنەوەیەکمان هەیە پێڵێن خوێندنەوەی مێشکی کاتێ من دێمە شوێنێکەوە و کەسێک بەرخێراتنم ناکات تۆ یەکسەر هەڵمەستە خوێندنەوەی مێشکی بۆ ئەو کەسە بکەیت بڵێ وەڵاهی لەبەرەوەی من وەڵام و قسە و گفتار و خوێندنەوەی جەستەی ئەو وا بووە من ئەبێ بڕیار بدەم لەسەرەوە لەبەرەوەی کە تۆ کاتێ دوای ئەوە دوای هەر فەترەیەکی کەم یەی مقارنە ئەەکەی لە نێوان ڕووداوی یەکەم و ڕووداوی دواتە سەیرەکەی بۆ شێوەیە نییە ئەو کەسە لەوانەیە داڵغەی لای شتێکی کە بوو بێ خەفەتێکی هەبوو ئەمڕۆ لە ماڵەوە هاتۆتە دەرەوە خەبەرێکی زۆر ناخۆشیان پیاوە زۆر شت واریدە ینی تۆ لە مێشکی ئەوانیت لە دڵ و دەرونی ئەوانیت ئەمەشە زۆر جار فەرموودەکان پێمانە فەرمونون قورآانە فەرمێ إن بعض الظن إثم یعنی ئیثم لە قورآانە تۆ دیقەتی بە تاوانە ئیثم بە تاوان هاتووە کەواتە تۆ گومانێگە بی ئەم گومانانەی کە لە دەرونی خۆتا لە بیرکردنەوەی خۆتا واکەیت ئەمە وا لێکا کە تۆ تیژ بیت کەواتە واقعەکە شتێکە وێنای تۆ بۆ واقعەکە شتێکی ترە کەواتە لێکدانەوەکان هاوڕێیان بە ئاگادار بن ئێمە قاعدەیەکمان هەیە لە دەروونناسیە بۆ ئەو کەسانە بۆ هەموو کەسێک ئەڵێن لە سا هەشتا و چواری ئەو بیرکردنەوە ئۆتۆماتیکیانە و کە بۆ دیێت بیرکردنەوەی سەریع بەیانی دێمە دەرەوە ئەمڕۆ خۆڵ نەبووە خۆڵ بووە شەقام بڵێ قەرەباڵغ بێ قەڵەباڵغ نەبێت بڵێ موچە بێت بڵێ 1001 فکرە و بۆ هێنێ لە سۆفیەکان پێی ئەڵێن خەتەرە خەتەرە و بۆ ئەهێنێ بەردەوام ئەم خەتەرەیە لێگەیتەوە. زانایان توێژینەوانی دەروونناسی پێمان لە سا هەشتا و چواری وەلا بنێ یعنی بڕوای پێ مەکە تاقی کەنەوە لە سا هەشتا و چواری ئەو فکرانی کە بۆمانێ ئۆتۆماتیکی بۆ نمونە من ئەڵێم لێرەوە چم بۆ فەرمانگاکەم لەوانێ تووشی حادیسە بم لەوانێ کوڕەکەم شتێکی لات بێ لەوانێ ئێستا دایکم وا بێ هەزار و یەک شت لێ ئەڵێ لە سا هەشتا و چواری باتڵە لە سا شانزەی لەوانەیە ڕاست بێت ئێوە هەر یەکە لە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە با ئەمە تاقی بکەینەوە کەواتە بیرت بێت تۆ لە سا 84 فکرەی ئۆتۆماتیکی بەردەوام غەڵەتی پێڵێت ئەوە وا لێکا توموتیژ بیت و نەرمینیان نەبیت ئەمەیە پێگەیەک کە ئێمە وامان لێکا بیرکردنەوەکانمان گۆڕانکاری تیا بکەین دڵنیابن دڵنیابن بێتاقەتی و هەست و شعور و ڕەفتارەکانیشمان گۆڕانکاری تیایە. بەڵێ کاک کاروان ئەم نەرمونیانیە تا چەند کاتێ بەرجەستەی ئەکا بۆ دەوروبەری کە دەوروبەری ئەیبینێ دەرونیەن تا چەند خۆی مورتاحە بێت تا چەند ئاسوودەیی بە خۆی ئەبەخشێ و حەتمەن ئاسوودەیش بە دڵی بەرامبەر بەخشێ کاتێ بە نەرمونیانی زۆر جوانە جا تۆ هەڵسەنگاندنێ بکە لە نێوان نەرمونیانی کە کەسێ نەرمونیانە لەگەڵتا ئێمە لە ناو دەروون زانیا empathy مان هەیە پێوتە تعاطف پێوترێ هاوسۆزی هەرچەنە زانایان ئەڵێن لەوانەیە لە کوردیە طبق الاصل ئەو وشەیە نەبێ هاوسۆزی وەکو وایە تۆ بچی بۆ لای کەسێک یا کەسێ بێ بۆ لاو مامەڵەی لەگەڵ کە تۆ چۆن حەزەکەی مامەڵەی لەگەڵ کات یعنی خودی خۆت من حەزەکەم کە بێمە ئێرەوە ئێوە ڕێزم لێ بگرن ئەگەر بە قسەیەکی جوان بێ ئەگەر بە چایەک بێ بە پەرداخی ئاو بێ بە هەرچیەک بێت شێوازی خوێندنەوەی وەکو خوشکە باسی کرد لە سەرەتای تەوەرەکەیا شێوازی خوێندنەوەی من بۆ تۆ بۆ بۆ جەستەی تۆ لە نەبرەی سەوت لە ئەوە تێ ئەگەم بەڵام تۆ موبایلەکە و بەدەسەوە بێ ئاوا بڵێ بڵێ مامۆستا بەخێربێی لەوانەیە من هەست بە داڕوخانێ بکەم بڵێم ئەم کوڕە مەشغوڵی موبایلەکەیەتی یانی منم بەیانە لێەوە هاتم کەسێ سەیرم کرد موبایلەکە لێ سڵاوم لێکە سەلام علیکم خۆ جوابی سڵاوەکەی یامەوە بەس وتم تەمەنا موبایلەکە و پێ نەبوایە بۆ خوێندنەوەی جەستە ئامادەبوونی جەستە ئێمە لە دەروونناسیە بابەتێکمان هەیە پێڵەن ڕاهێنان ڕاهێنانی کارامەیەکان چۆن سڵاوەکەیت یعنی تەنانەت سڵاوکردنیش کڕیار و فرۆشیاریش بەڵێ بەڵێ بڕواتان بێ من و تۆ کە ئەچینە لای فرۆشیارێک بە شێوازێ مامەڵەی لەگەڵ کا ڕێزێ لێ بگرێ خۆ تۆ پارەکە هەرەیت لەم دوکانە بێ و لە دوکان ئەچیتەوە دووبارە و سێبارە بووی جاوەکو خوشکەش وتی بە زمانێکی شیرین بە زمانێکی خۆش ئەمە کاریگەریەکی زۆری من قاعدەیەک هەیە دایم ئەوانەی کە مناقەشەم لەگەڵەکەن لەو شوێنێک کە کاری تیاکەم ئێمە لە زیندانا کارەکەین تاوان ئەوانەی کە هاتوون کێشەگەلێکی ڕەفتاری و دەروونی و بیرکردنەوە و هەست و ئەمانەیان هەیە. وێڕای ئەوەی ئەوەی تووشی ئالوودەبوونی جگەرە و کحول و مادەی هۆشبەر و ئیتر زۆر یانی کێشەیەکی زۆریان هەیە. ئەڵێن تا ئێستە ئێمە بە توندوتیژی هێناومانە. دەوەرن با نەرمونیانی تاقی کەینەوە. یانی تۆ زۆر دیقەت بە لە خێزانە زۆر کەس مناقەشەی ئەوەی ئێمە ئەکا ئەڵێ قوتابخانەکان لەوەتەی کوتەکی تیا نەماوە دەستی شکاوە بەخوا تەلەبە زۆر بێ کەڵک بووە زانست زۆر دواکەوتووە کاکە وا نییە یعنی تۆ حساب کە شۆڕشێک بە توموتیژی کراوە ئا ئێستا ئێمە هەموو هەموو عالەمی ئیسلامی بە دەوڵەتێکەوە بەدەست توموتیژیەوە ناڵێنێ دەوەرن ئێم با عکسەکەی بەکاربێنین یعنی لە دەروونزانیە بەردەوام ئەڵێن ئەو فکرەی کە لە مێشتایە ئەتەوێت جێبەجێی کەی هەوڵ بە یەکێ لە تەریقەکان ئەوەی پێیان ئەڵێن ئەڵێم لەو کاتەی عەکسەکەی جێبەجێ بکەم من ئەم بەیانیەیەم بە دڵێکی پڕەوە ئەڵێم مەرحەبایی جەماعەت ناکەم بە کاک دانیار لەبەرئەوەی قسەیەک کراوە دوێنێ وای پێ ئەڵێم نەخێر تۆ وەرە لە تەسەوفیشا ئەڵێ ئەڵێ دژی دەروونێ بۆستەرەوە دژی دەروونی بۆستەرەوە و دەروون بشکێنە ئەو دەروونە خراپەکە مستەوا خراپەکە سڵاوی لێ بکە تەوقەشی لەگەڵا بکە لەوانەیە گەر عاجزیەکە بوو بێت ئەها سەیری ئەم نەرمونیانە بە ڕەفتار بەڵام ئەبێ لە کوێ کاری لەسەرکەی ئەلێرەیە بەردەوام گفتوگۆ لەگەڵ خۆتاکەی گفتوگۆ لەگەڵ خۆکردن هەنگێک لای ئێمە ئەڵێ گەر شێتێک مەگەر کەسێ شێت بێ لەگەڵ بە خۆیەوە قسە بکە نەخێوان نییە ئێمە گفتوگۆیەکمان هەیە بۆ دەوروبەر نوێسە گفتوگۆ ئاخاوتن بۆ ئەم کەناڵە پیرۆزەی ئێوە لەگەڵ ئێوە لەگەڵ گوێگران و بینەرانە بەڵام شتێکیش هەیە لەناو خودی خۆما ئەبێ مناقەشەی خۆم کەم لەوە گرنگتر دوای ڕووداوێک کە ڕوویە وەرە هەڵسەنگاندنێ بۆ خۆت کە باشە کەسەکەی بەرامبەرم بۆ پەرچەکرداری بووە بەم شێوەیە بوو بیخەرە ژێر پرسیارەوە ئەمانە هەمووی بریتین لە چارەسەری دەروونی بۆ باشترکردنی ڕەفتاری تۆ لە توموتیژیەوە بەرەو نەرمونیانی قوتابخانەکان وا باسەکەن مامۆستا لەبەرەوەی دار و حەیزەرانی پێ نەماوە عیلم دوا کەوتووە و فەلسەفە دوا کەوتووە و ئاستی خوێندن وەڵی مامۆستا توێژینەوەیەک نەکراوە لەسەر ئەوەی کەوا با بڵێ تووتیژی بووەتە هۆی ئەوەی ئاستی خوێندن بەهێز بێت. یانی من بیرم ئێمە بە مناڵی هەر نەمانەزانی بەڕاستی قسە بکەین ئێستا منداڵێکە دوێنی لە قوتابخانەیەکە ماشەڵا ئەتوانێت زۆر بە باشی قسە بکات کاکە مایکەکانی ئەوەی بەنە هەر سەر بە شەقام جدی یعنی من یانی معجبم بە بۆچی باسی تایبەتی ئەم بە بابەتانە تایبەتی لە ناکەین سلێمانیە سلێمانی ئاستێکی ڕۆشنبیری بۆ نە سلێمانی هەڵەبجە کۆیە ڕاستە. کۆمەڵێ شار و شارۆچکەمان هەیە خەڵکێکی خوێنەوار چۆن ئەڵێی تەوژمێکی خوێندن و ڕۆشنگەری تایە کە ئەیبینی ئێتە بەر ماشەڵای لێ بێ یعنی کە قساکە تۆ لەو تەمەنەیە بەقیلی بۆ مناڵا بیت کەواتە مامەڵەکردنی ئێمە بە نەرم و هەتا ئێستا توموتیژی هاتووە دەوڵەتان دەوڵەتان داگیرەکەن قەتڵ و عامی ژن و مناڵەکەن خاکە سووتێنن وا ئەکەن لە سزنەکەی ئێمە وەرن ناو زیندانەکان لەبەر لەبەرەوەی بەرهەمی توم و تیژین و نەرمونیان نین بڕۆ لە سجنی گەوران نزیکەی 1700 1800 تیایە لە گرتن و گواستنەوە ئەوەندەی تیایە کەواتە بەرهەمی لە شەقامەکانە بینی سوکایەتی بە یەکە کرێ لە تۆڕە کۆمەڵایەتیەکانە یعنی گەورەترین کێشەیە کە ئێستا لای ئێمە هەیە لە پەیوەندیەکانە ئەم تۆڕە کۆمەڵایەتیە مامۆسایەکی ئازیز پێی وتم وتی نازانم لە comment ی خۆما لە account ی خۆما شتێکم بڵاو کرد بۆ حالیەکەی شتێکی نووسی بوو یەکێ جوێنی پێدام یەکێ دەست وتی زۆربەی دەرخۆشی کردبوو وتی یەکێ لەوانە سەیرم کرد سوکایەتی پێکردم پەیوەندی پێوە کرد وتم برای بەڕێزم ئەرێ تۆ منە ناسیت ناوەڵە ئەی کاش ئەم comment ەوە بۆ بۆ نووسیومە خە من پێم ناخۆشە وتی وەڵی ناو ناسم هەرواش نووسیومە یعنی ئەم کەسانە وامان لێ هاتووە توموتیژەکانیش ئەەکەین یاخود تادی دەکا بە مۆبایل وا وا لێکەم ئەوم بۆ نهێن ئەوە لەسەر شەقامەکان بینە کەواتە ئەمە دەرەنجامی چییە دەرەنجامی ئەو شێوازە هەڵە بیرکردنەوەیە کە ئێمە لە واقعی دەوروبەرەکە تێگەیشتوون. ئەگەر کەسێ بێتە بەردەمم پێشی من کەوێت لەوانەیە بڵێمەوە بە قەسد وام لێکە ئەوە حسابم بۆ ناکات. 1001 لێدانەوەی کە وەکو پێم وتی لە سا 84ی فکرە ئۆتۆماتیکیەکان با بەردەوام ئێمە ئاگادار بین. ئەوانە هەوڵ بین وردە تەمان هەنگاو بە هەنگاو. ئەمڕۆ هەنگاوێ بنێ سبەینێ دوو سێ چوار. پێنجەم ڕۆژ لەوانەیە شکستی بێنی، شەشەم، بەردەوام بە بەردەوام بە هەتا وا لێکاتێ هەست بە خۆتەکەی تێڕوانینی تۆ بۆ دەوروبەرەکەت زۆر جیاوازی هەیە لەگەڵ مانگی پێشوو. بەڵێ کاک کاروان خێزانێکی نەرمونیان دوو هاوسەری نەرمونیان پێت وا نییە تاکێکی نەرمونیان ئەهێننە نێو کۆمەڵگانی هەر لە مناڵیەوە کاتێک کە ئەم منداڵە چاو لە دایک و باوکێکە بە نەرمونیانی تەعاملەکە چاو لەوە کا دایکی لەگەڵ براکەی یا لەگەڵ خوشکەکەی دیکەی ئەم مناڵەیە بۆ نمونە نەرمونیانە بە بە جوانی هەڵسوکەوت ڕێز دەکەن. هەیە لە ڕێز بەینیان هەیە لە بەینیانە. وشەی خۆشەویستی و زۆر گیان جوانە. و قوربان و لاواندنەوە و مامۆسای بەڕێز یەکێ لە سەرچاوەکانی یەکێ لە وەسایلەکانی یەکێ لە هۆکارەکان کە ئەبێتە هۆی من تاکێکی توندوتیژم لێ دەرچێ یاخۆ مناڵێ بەرهەمهێنم لە بەینی خۆم و هاوسەرما بریتییە لەو مامەڵەی کە من لەناو خێزانەکەما ئەینوێنم بڕواتان بێ یانی تاقیکەنەوە لەناو خێزانە شتێکی هەڵە بکە یەکسەر کوڕە چکۆلەکە و یا خوشکە چکۆلەکە و یا برا بچکۆلەکەت یەکسەر جێبەجێکات کەواتە ئاگادار بن یەکێک لەوەی جەنابتە فەرمیت خێزان ڕۆڵی سەرەکی هەیە بە تایبەتی بە تایبەتریش سێ ساڵی یەکەم هەنگە زانایان زۆربیان ئەڵێن پێ ساڵی یەکەم چونکە ئەساسی خانووەکەی تۆ سێ ساڵی یەکەم زۆر گرنگە هەست سۆز خۆشەویستی ئەوانەی کە لای ئێمەن تاوانیان کردووە کاتێ دیراسەیان ئەکەین بڕواتان بێ بڕواتان بێ زۆر جار ئەچین سەردانی خێزانەکانیشان ئەکەین کە هەڵسەنگانیان بۆ ئەکەین یەکسەر تێگەین لەو ڕوونکردنەوەی بەڕێزت سەیرەکەین خۆشەویستی لە نێوان دایک و باوکە هاوسەر و ژن و مێردە سفرە ڕێزگرتن نییە فەرامۆشکردن زۆر باڵاوە بوختانکردن و ئیهمالکردن و توموتیژی خۆ توموتیژەکان شەر نییە بە جەستە بێ جاری وایە بە قسەیە بە سوکایەتیە توموتیژی جاری وا هەیە هەر بە ئیشارەتێکە توموتیژی جاری وا هەیە کە من جوابی تۆ نایەمەوە هاوسەرەکە جوابی کەسی بەرامبەری ژنەکە جوابی پیاوەکە نایەتەوە پیاوەکە هیچ خوێندنەوەیە بۆ هاوسەرەکەی ناکات کەواتە ئەمانە دەرئەنجام چیە بەرهەمێنن تاکێکی توموتیش بەرهەمێنن چونکە لە یادمان بێت مناڵ کاتێ بەرکەوتەی هەیە لەگەڵ خێزانە یەکەم جار خێزانە ئەیبینێت یەنێ ئەم تەجروبەی خۆی گوێزێتەوە بۆ قوتابخانە و بۆ شەقام و بۆ کۆڵان ئەو مناڵانەی کە ئەبینی کێشەگەلێکیان هەیە لە ناو قوتابخانەیە یەکسەر مامۆسا بەڕێزەکان توێژەرەکان کە ئیشیان لەگەڵەکەن دایک و باوکی بۆ بانکەن ئەڵێ بابزانم دیراسەیەکی دایک و باوکیان کەم کاتێک گفتوگۆ لەگەڵ دایک و باوکیان بەس بە گفتوگۆ ئێمە وەکو توێژەران وەکوانی لەو بوارەیە ئیشەکەین تی ئەگەین کە مەبەستیان چییە یعنی زۆر جار زۆر جار دایک و باوک هەیە لەوانی کە توموتیژی ئەکەن نەرمونیان نین ئەڵێ وڵی هەموو شتێکم بۆ دابین کردووە ئەڵێ کاکە شتی بۆ دابین مەکە ئەو لەوانەیە مناڵ هەیە جاری وایە تۆ شتێکی زۆر بە قیمەتی بۆ کڕی ئەو شتێکی زۆر کەم قیمەتیەوێ بەس ئەوێ باوەشی پیا بکەی. کە قسەی کرد گیانی بۆ بکەی ڕووی تێ بکەی نەک پشتی تێ بکەی خۆشت بوێ ینی چی تایە ئەگەر ماچی بکەیت کۆرتە کچتە جەرگی تۆیە باوک هەیە من لێتانی ناشارمەوە لە ناو وتەی پێشینانی خۆمانە هەر لە ناو تایفەی خۆمانە ئەڵێ مناڵەکەی تا نەگەیشتۆتە ساڵی ئەوەندە ماچی نەکردو یعنی ئەمە شێوازێ بۆ لە ناو کوردەواری ئەمەیە لە خێزانەکانمە وەڵا باوک هەڵی نەپەڕاندووە ئەها لە ئامێزی نەگرتووە هەتا تۆزێ گەورە نەبووە کاریگەری خراپی دەی کاکە ئەمە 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 تاکێکی توموتیژی بەرەم هێناوە بە کەمترین شت هەڵەچوو تووڕە ئەبوو لە دەوروبەریەیە دەست درێژی ئەکرد تاوانی ئەکرد ئەوە دەرەنجامەکەیەتی کە ئێستەی بینیت ئەوە دەرەنجامەکەیەتی کە کاتێ یەتە ناو قوتابخانەوە کێشەی هەیە لەگەڵ تەلەبەکانە ناگونجێ کێشە بۆ خوێندنگاکە دروست دەکات لە قوتابخانە دوا ئەکەوێ خۆیە دزێتەوە یەکێ لەو کێشانەی کە ئێمە دراسیان ئەەکەین بۆ کەسانە پرسیارێکە لیانەکەین لە خوێندنگا بزانین تا چەند سەیرەکەین فاشلن لە خوێندنا فاشلن چەند جار قوتابخانەوە بەجێ هێشتووە پێمانەڵێ ئەوەندە جار وەزانی ئێمە لەگەڵ یا ژیان چۆن نەزانیت چەند جار ماڵێ بەجێ هێشتووە، چەند جار بەریەککەوتنێ هەبووە، هەموویمان پێی ئەڵێن. کەواتە ئەم نیشانانەی کە ئەیبینین لە خێزانەوە، لە قوتابخانەوە، یەکێک لەوانە سەرچاوە لە کێ ئەگرێ؟ لە خێزان. یەکێکی کە لەو سەرچاوانە با لە بیرمان بێت، ئا ئێستەی ئەم تۆڕە کۆمەڵایەتیانەیە. یانی جێگەی ئەسەفە مناڵێک تەمەنی دوو ساڵە، موبایلێکی داوە دەست، ئەگەر ڕۆژێ بڵێم شەش سەعات لایەنی کەم حەوت سەعات پێیەتی. ئێ کاکە بەپێی ستانداری جیهانی و زانستی و دەروونی و پەروەردەیی و هەموو پێوەرێک ئەڵێ مناڵ هەتا بتانی تا دە ساڵیش با لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لە ئایپاد و لە ئەمانە دوور کەوێتەوە یعنی ئەمە کە بە کە بە خەڵکڵێن زۆری پێ ناخۆشە ئەڵێ لەوانەیە ئێوەمان لێ بکەنە مناڵانەی ئێمە مەحروم بن لەم شتانە نەکاکە شتی ژەهری زۆر خراپی تایە ڕاستە شتی باشی تایە یانی من لێتی ناشارمەوە لە یەکێ لە واجباتەکانی خوێندنگایەکی سەتایی مامۆستایەک فیلمێکی بۆ دانابوون بۆ نمونە لە یوتوب بۆ سەیری کەن ئێ من وەکو خۆم زۆرم پێ سەیر بوو دوایی چوومەوە پەیوەندی پێوە کردم مامۆسای بەڕێز ئێوە هەوڵ بن گەنجەکان بە تایبەتی مناڵ مناڵی سەرەتای دوورکەوێتەوە لە شاشەکان ئێمە هەوڵەیەین لە هەموو شوێنەکە حەملەی بۆکەین کە دووری خەینەوە. تۆ یەی بەرنامەیەکت داناوە فیلمێکت داناوە لە ناو یوتوبا ئەڵێی هەڵسەنگاندن بۆ ئەم فلیمەم بۆ بکە و سەرنج و تێبینی خۆ بنووسە. وتم کاکە تۆی خۆشەویستی و ئاشناکردنی مناڵەکەت ئەها هەنگێ شت هەیە مامۆستا دانیار ئێمە ئاگامان لە خۆمان نییە لە ناو مەنهەجەکانی قوتابخانەمانە بۆ نمونە یەکێ لەو مەنهەجانەی پێشووتر شعرێکمان هەبوو کاکە برا چەک هەڵگرە و بکوژە و ببڕە و ئەمە سەردەمی دیکتاتۆریەت و فاشیەت ئەم شعری دانابوو هەر یەکە لە جیلەکانی ئێوە لەبەرتان بوو دوای جیلی ئێمە ئەم شتە پێیا بوو بەس ئێمە تێبینیمان نەکرد کەواتە تۆ جاری وایە لە مەنهەجەکەی ئێمە ژەهری تایە نازانین ئەو مامۆسایی کە دانام دامان ناوە بۆ مەنهەجێک ئەوێ مەنهەجێ پێشکەشکا تا چەند لە خودی خۆیان مەوجودە ئاخر من خۆم تون و تیژ بم چۆن ئەتوانم چارەسەری دەروونی بکەم یعنی من زۆر جا مناقەشە لە بەینی چارەسەرکار و پزیشکەکانم قسەیەکەم کاکە عیبەی تیا نییە ئەگەر تۆ جگەرە خۆریت مەیە سیمنارێکەوە باسی جگەرە نەخواردن بکەی بۆ خەڵک بە گەنجێ بڵێ جگەرە ئاکامەکانی وایە مەیە تکال لەکەم ئەگەر دەروونی خۆ پێ کۆنتترۆل ناکرێت تکایە چارەسەری دەروونی بە تۆ ناکرێت عیبەی تیا نییە کاک دانیار ئەچم لەو بازاڕە دوکانیشکە دانێم کەواتە بەرپرسیارێتی تۆ لە نەرمونیانی چۆنەی بەخشی ناتوانی بە تەزویر بیبەخشیت بە تەزویر وەکو ئەو حاڵەتانەیە کە ئێستا شتی تەزویرمان هەیە و ئیسفادەی لێ ناکەین لە ئۆتۆمبێلەوە بیبینە لە دەرمانەوە بیبینە کەواتە شتەکان با موزەیەف و تەزویر کراو نەبن هەستە ئیش لەسەر دڵ و دەروون و بیرکردنەوەکانت کە جەستە بۆ خۆی قسە ئەکات. ئەوە هەنێ بابەت هەیە کاک کاروان بە میوانەکان بەڵێم ئەو بابەتە با باسکەین بۆ نمونە ئەڵێ وەڵاهی ئەو بەخواوە لە خۆمانی کاکە بۆچی بێم باسی کەم ناتوانم بۆ نمونە یان نەرمونیانی بۆ نمونیان یەکێ لەم بابەتانە ئەڵێ کاکە وەڵی خۆم نەرمونیانیم لە ماڵەوە کاک دانیار من لەو پێگەیە لە لەوانەیە برادەران لەسەر گوێیان لێم بێت بەڵێ شوێنەکەی ئێمە حەساسە لایەنی ئەمنی هەیە لایەنی ڕایەنە بەڵام ئەڵێن کاکە تۆ نەرمی بە عەمەل نایەیت باشە ئەمە بە بۆچوونی تۆ ئەڵێن تا مردن من وابم کەیفی خۆتە ئەڵێم ئەو مەنهەجەی کە توموتیش بووە ئەبێ من دژی ئەو مەنهەجە بم لە ناو هەمووتانە ئەبێ نەرمونیان بین ئەڵێ کاکەوە تاکێکە هاتووە ئیمانی بۆ نییە بڕواتان بێ بڕواتان بێ ئەو مناڵانەی کێنە لای ئێمە یعنی کە گیان و بە قوربانی بووەکەی بە ناوی خۆوە بە ڕێزەوە بانگەکەی یەکسەر هەستی پێیەکەم ئەمە ڕێرەزی لێ نەگیراوە. هیچ بەندکراوە ئەمە. بڕوای بە خۆی نییە تووشی یەئس بووە تووشی ئەوە بووە بڕوای بە بەرامبەر نییە بەرامبەر بە گەورەکان نییە بەردەوام سەرکوت کراوە لێیراوە توندوتیژی پێکراوە سوکایەتی پێکراوە حەز و ئارەزووەکانی بۆ جێبەجێ نەکراوە قەزدم حەز و ئارەزووی باشە نەک شتی خراپ پەنای بردووە بۆ چی بۆ جگەرە بۆ خۆ سەرخۆشکردن بۆ خۆ بێهۆشکردن ئەوانەی کە کاری چارەسەری دەروونیان بۆکەین ئێستا لە ناو زیندان و لە کۆمەڵگایە تووشی ئالوودەبوون بوون کاکە کێشە گەلێکی دەروونی هەیە پەنای بۆ مادە بردووە کەس لە خۆشییا نایبا بۆ هەوا و ئارەزوو چونکە ئێمە تەشخیسێکمان هەبێ لایەنی دەروونیەکەی ئەگەر چاکی نەکەی واز لە مادەکە ناهێنێ. خۆی کاک ئارام دوور یانی نەرمونیانیش ئەبێتە مایەی دوورکەوتنەوە لە تاوانیش. بەڵێ بەڵێ تۆ هیچ مەکە هیچ مەکە جاری وا هەیە نازانم ئەڵێن قەولێکی حەزەتی مەسیح ئەڵێ تۆ بەردم تێگرە و من گوڵە تێگرم شتێکی وا هەیە ئەڵێ تۆ لێم بۆ من ئەم لاولا ماچەکەم ئیتر تا چەند ئەمە لە ئنجیلەکانی لوقا و مەتا ئەمانەیە هەیە بەڵام شتێکی جوانە شتێکی جوان یانی تۆ کەسێ بەرامبەرت توم و تیژ بێ و تۆ نەرم و نیان بیت هەر لە خۆیەوە سار دەبێتەوە یانی ئەو وا تێ ئەگات تۆ ئامادەی شەڕکردن نیت تۆ توم و تیژ نیت تۆ لەوانەیە ئیعلانی ئەوەی لەگەڵا بکەیت توم و تیژ بی لەگەڵیا ئەو نەرمونیان بێ جا بەداخەوە هەنگێ یەکێ لە هەڵە بیرکردنەوەکانی کۆمەڵگا ئەوەی کە نەرمونیان وەڵە ترسنۆکە من زۆر جار بەو ئەو کەیسانەی کە لەگەڵیانە دانیشم ئەڵێم شێوازێ لە بیرکردنەوەی ئێوە هەیە ئەوەی هەقی خۆی بە دەستی خۆی نەسێنێ کەسێکی ترسۆنۆک و دۆڕاوە وەڵا ڕاستەکەی ئێڵێم ئەمەیە قوڕی کردو بەسەر تۆیە تۆ جاری وایە کەسێ مافی خواردوی کاکە پەنا بۆ یاسا بەرە یاسا بۆی چارەسەر نەکردی پەنا بۆ خێڵ و عەشرەتەکەو بەرە. خێڵ و عەشرەتەکە بانگەکەن مفاوەزاتێکی لەگەڵەکەن لەوانەیە نیوەی قیمەتەکەی بۆ بگەڕێتەوە لەوە باشترە تۆ بچی دەمانچە و چەکەکە و بێنی بیکوژیت کەواتە نەرمونیانی ڕۆڵێکی سەرەکی زۆر زۆری هەیە بەس بەداخەوە ئێمە دیوەکەی تری بەکارهێنین وەکو چی وەکو توموتیژی بەڵام یەک حاڵەتیش هەیە با لە بیرمان نەچێ هەر لە دەروونزانیە نەرمونیانی زیا ڕادە بەدەر خراپە. مامۆستا ویستم ئەو پرسیارە بکەم ئایا یانی ئێمە زانین بەشێک لە سروشتی مرۆڤ توندبوونە تووڕەیە ئایا نەرمونیانی سنووری هەیە و چ کاتێک ئەبێتە زیان بۆ بۆ مرۆڤ ئەگەر زانیت بەردەوام بەردەوام بەرامبەرەکەت ئیستغلال دەکات کاکە بۆ نمونە ئەم حکومەتەی هەرێمی خۆمان ئەگەر ئەم پەرلەمانتار و کەسی چالاکی مەدەنی و ڕۆشنبیر و مامۆستا و کەناڵ و شەقامی لێ نەگرن میدیای لێ نەگرن کارەبا و بۆکا بە 200 دینار بۆتەکا بە 2000 ئەگەر کەس قسە نەکا لەگەر ڕێز و حورمەتم سەیرەکەی دەڤەرێ قسە ناکا بزانە چی بەسەریە ئەی ئەگە شوێنێکی زیندووی وەکو سلێمانی و هەڵەبجە و ڕاپەڕین و چۆچۆ لێی ڕائەپەڕێ و ئەڵێ سنوورێکە بۆ دانێ پێویستە لەم سنوورایە بۆستی بزانە ئەمڕۆ کۆبوونەوەی لەسەرەکە یان نا سبەینێ کۆبوونەوەکەی لەسەرەکە یان نا مووچەکە ناداتێ تو وازی لێ بێنە نەتیجەکەی ببینە بزانە چۆن کەواتە زۆر جار بۆ جیاکردنەوەی حەق و باتڵە. بەڵێ شۆڕشەکان چۆن ڕوویان ناوە خۆ شۆڕشەکان بە زەڵاتە خواردن نەبووە زوڵم و ستەم گەیشتۆتە ئەو ئاستەی کە میللەت ئیتر بتەقێتەوە پەلاماری بە کەواتە تووڕەبوون تووڕەبوون ئاساییە بەڵام چ تووڕەبوونێ خراپە کە ماڵ وێرانکەر بێ کە کە زانستی نەبێت یعنی تۆ بەسیترین شت پێوە بڵێن بەیانی پێتەڵێن بەیانی و باش تووڕە ئەبیت کاکە بەیانی و باش نییە هەر تووڕە ئەبیت ئەمەیان خراپە یعنی تۆ تووڕەبوون ئاسایە کەسێ ستەمە لێکات تووڕە ئەبی هەقی خۆتە ئەمە لە زانستی دەروونی و کۆمەڵناسی ئەمانەیە ڕێگە پێدراوە بەڵام ئەگەر زیا لە حەد بوو چۆن فەرموودەکەی پێغەمبەر فەرمێت خیر الامور اوسطهم هەموو شتێ زیا ڕادە تەنانەت خواردن پزیشەکان ئێستا ڕێنماییمانەکەن ئەڵێت تکایە ئیسراف لە خواردنی فڵان شتا مەکەن شیرینی مەکەن میوە نەکەن گۆش نەکەن بەڵام بە نیسبەتی ئەڵێت ئەوێت ئەوێت تۆ خوێ بخۆی یعنی خەڵکێ باسەکە ئەڵێ خوێ هەر ناخۆم نەخێر پزیشک پێ کەواتە نەرم و نیانی ڕادە بەدەریش وریا بە بەرامبەرەکە و ئیستغلالت نەکات تۆ هەر مەڵێ من نەرمم قەیناکە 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 وەکو ئەوەی کابرا بە ڕۆژووە ئەفەرمێ ئینی سائیم ئینی سائیم نا ئەوە شتێکی کێ ئەوە بە من مەفرۆشەرەوە تۆ سنوورێکت هەیە لەو سنوورەی خۆت تێپەڕان ئەبێ ڕایگریت ئەبێت تاکەکان فێری ئەوە بکەین کەوا بەرامبەرەکەت دەست درێژی کردە سەرێ لە سنوورەکان نەیەڵیت ئەگەر هێشتت کەواتە ئەمە نەرمونیانەکەی تۆی بەکار هێناوە بە تایبەتی جۆرێک کەسایەتیمان هەیە هەر لەم کەناڵە لام وابێ باسمان کرد کەسێتیە نێرگزیەکان و سایکۆباتەکان چێژ لەوە ئەبینێ کاک دانیار کە تۆ بە زەلیلی ببینی و خۆی بە مسەیتەری ببینێت چونکە ئەو کەسایەتیانەمان زۆرە تەنانەت لە دەسەڵاتا زۆر هەن سیفەتەکانیان. کاتێ تۆ نانت نابێ ئەو مورتاحە زۆر چێژی لێ بینێ کاتێ نەخۆشی سەرگەردانی پێویستە بۆ زۆر چێژی لێ بینێ کاتێ مەرامەکانی خۆی دێتە دی زۆر چێژ بەخشە بۆی زۆر زیرەکانە زۆر زیرەکانە زۆر زیرەکن زۆر زۆر زیرەکانە جاری وایە کەسایەتیمان هەیە لەناو پزیشکایە لەناو موهەندیسایە لەناو تاجرایە کاکە ئەو تاجرەیە چێ گڵۆپێکە بۆیەنێ سێ دەقە ئیشەکات یعنی تۆ موبایلی یەکڕی سەیرەکەی مانگە ئیش ناکا بەدەستەوە بۆ ئەمە کەسێکە شێوازی بیرکردنەوە ئیستغلالەکەی ئاگا لێبێ زۆریان وان لە زیدارەکانە بەڵام زۆرێکیان تاجر و ئاقڵن بۆی دەربازە بن ئەو ژەهرە دەرخواردی توێە کە دەرمانێکە بۆ شیفائی کڕی بەڵام زەرەرە لێیە کەواتە ئەبێ هەموو شتێ ئاگادار بین لێی نەرمونیانیش زیا لە پێویست داو بە بەرامبەرەکەت هەڵەیە. بەڵێ سپاس بۆ بەڕێز کاروان حەمە فەرەج چارەسەرکاری دەروونی کە لەم تەوەر لەگەڵمانە بوو سپاس مامۆستا گیان بۆ زانیاری زۆر سپاس بۆ ممنون. سەرکەوتن. هەردوو چاوان. دەست خۆش بێ عەزیەتی کێشا.